هەرێمی کوردستان لە دوای سێدەیە بەهۆی بێبەرنامەیی و بێ ئیرادەییەوە لە قەیرانێکی بەردەوامدا دەژی. بەرپرسانی ئەو قەیرانش هەمیشە گرەویان لەسەر هەندێک هۆکار و تێکەڵبوون بە سەنگەربەندی کردوێتەوە کە پێشتر و لەم کاتەشدا شکستی تاقی کراوەتەوە. لە دوای هەڵبژاردنی پەرلەمان و دامەزراندنی حکوومەتی هەرێمی کوردستان لە ساڵی 1992دا هەرزوو دەرکەوت یەکێتی و پارتی نایانەوێت هەرێمی کوردستان ببێتە خاوەنی دامەزراوەی نیشتیمانی، بەڵکو دامەزراوەکان و کۆی کای پەرلەمان و حکوومەتیان کردە پاشکۆی حیزبەکانیان. ئەوان لە پێناوی هەژمونی خۆیاندا قەوارەی هەرێمیان کردە پەیکەرێکی بێهێز کە نەیارانی خۆشحاڵ و دۆستانی بێزار کرد. لە دوای 30 ساڵ لەم قۆناغەدا بەڕوونترین شێوە ئەو قەیرانە هەمەلایەنەی هەرێم بۆ ناوخۆ و دەرەوە ئاشکرا بووە. هەمووان دەزانن کوردستان خاوەنی هێزێکی چەکداری یەکگرتوو نییە. تەنانەت ژمارەیە و هێزانە ژیایە کە دەبوو بکرێتە بنەمای یەکگرتنەوەی هێزی پێشمەرگە و هەمووان دەزانن 70 سەر بەکام حیزب و 80 سەر بەکام حیزبە. هەمووان دەزانن 2 ئاسایش و 2 پۆلیس و 2 دژە تیرۆر و 2 فەرماندەیی بۆ ئەو هێزانە هەیە. ئەوە کارە ژوای کردو هەرێم ناتوانێت سنوورەکانی بپارێزێت و بە پاساوی هەبوونی کەمپی سەربازی ئۆپۆزیسیۆنی وڵاتانی ناوچەکە بەردەوام سەروەریەکانی کوردستان پێشێل دەکرێت. تەنانەت لە داهاتووی نزیکدا زەمینە بۆ حکوومەتی ناوەندی خۆش دەکات وەکۆوەی لە دەستور داهاتووە کوشار بخاتە سەر هەرێم بۆ گەڕاندنەوەی سوپای عێراق بۆ پاراستنیە و ناوچە سنووریانە کە ئەوە خواستی هەمیشەی وڵاتانی ناوچەکەشە. نەبوونی یەکریزی سیاسی و ململانەی ناشەریفانە لەسەر کورسیەکانی بەغدا بە جۆرێک هەرێمی بێهێز کردووە. حکوومەتی هەرێم پشتی خاڵی بووە لە پشتیوانی جەماوەری کوردستان. هەرەوەشە لەلایەک ملی هەرێمی خسۆتە بەردەم دادگای فیدراڵی و لەلایەکی تریش دەیکاتە ئامانجی موشکباران و تۆپباران و سووتاندنی گوند و ناوچە سنووریەکانی. دەرکەوت گرە و لەسەر ئەوەی هەرێم کەوتۆتە سەر نەخشەی وزەی جیانی و کۆمپانیا سەرمایەداریەکان دەسەڵاتداران لە کەوتن دەپارێزن. خەون و خەیاڵە بەغدا باشتر بەرژەوەندەکانی ئەوان دەپارێزێت. دەرکەوت ئەوانەی بە پشتگوێخستنی جەماوەری گەلەکەیان و خۆبەستنەوە بە بنکە و بەرژەوەندی وڵاتانی جیانەوە ویستیان خۆیان بپارێزن. دوجار بێ پشتیوانمانە و زۆر بە سانایی شکستیان خوارد.